بەخوای زۆر گلەییمان لە کەلانەکان هەیە، ئەو کەنالانەی کە دەیانەوێ تشتی نادروست نەقل بکەن بەڕاستی تاوانبارن، بەڕاستی گوناعبارن کە ئەو میلەتە تشتێک نەکرا ئێوان ئەوان بەلاو دەکەنەوە. لەبەر ئەوەی زۆر جا ناوی خەبات بە خراپە چووە، لەبەر ئەوەی زۆر حەشیرەتی تێدایە، گۆرانی تێدایە، سۆرانی تێدایە، هیرچی تێدایە، برادۆستی تێدایە، خۆشناوی تێدایە، سوورچی تێدایە، هەمووی تێدایە. بەخوا هیچ جارێک فەرقیان نەکردیە لەگەل یەک. یعنی دەومان نایە ئێستا ئەمن گۆرانم برێم گۆرانم، لەبەر ئەوەی هەمومان براییەشین. عیبە ئینسان عەشیرەتگەری بکە، عیبە ئینسان خۆ لەسەر یەک فەرز بکە. بەڕاستی بە پێکەوە ژیان ئێمە جوانین، هە بە پێکەوە ژیان ئینشاڵا دەمینین و دەستخۆشیتان لێ دەکەم. زۆر بەخێر بێن. ئیدانەی ئەو ئیشانەش دەکەن ئیشی ناشرین دەکرێت. دەتوانم بڵێم لە 99% خەلکی خەبات باشە، یعنی ئەگەر یەکەشی خراپی 99% ئینسانی باشی تێدایە. ئەمە وەکو مامەسای ئاینی ناو خەلکین، لە تازیەکان، لە خۆشیەکان، لە نەخۆشیەکان، لە مزگەوت، لە بازار، لەگەڵ خەلکی هەمووینە. خەلک زۆر ڕێزمان لێ دەگری. وەڵڵاهی هیچ شوێنێک وەکو خەبات خۆش نییە، وەکو خەبات لەگەڵ یەک باش نییە. ئەوەی کە ئیشی خراپ دەکا یان دیعای خراپ لەسەر خەبات دەکا بەڕاستی ئینسانێکی نەزانە و نەفامە. و دەستخۆشیش لە ئێوە دەکەم، زۆر بەخێر بێن و جارێکی دی ئینشاڵڵا ئەو شتانە دووبارە نابتەوە. بەێ وایە خەلکی خەبات بەڕاستی خۆڕاگر بووە، خەلکێکی بەتوانا بووە، لەسەر عودودی داعش بووینە. ئێمە هیچ جاران خەلکی خەبات پشتیان نەدایە. خەلکی خەبات چەندەها کەسی لێ شەهید بووە، چەندەها کەس مالی وێران بووە. خەبات باشی خۆی گرتبەوە لە بۆ خەلکی عەرەبەکان، برای عەرەبەکان، شەبەکەکان، خەلکی موسڵ هەموو بەخوای بەخۆم چوومە ئاو و نان و شتمان لەویان بردێ تەوزیعمان کردیا لە ڕێگادا. چەند کەس تێنی بووە، برسی بووە. خەلکی خەبات زۆر سەخیە، دەرکەی خۆی کردەوە لە بۆ خەڵک. بەڵام ئەو کەسانەی دەیانەوێت خەباتمان لێ تێک بدەن ئینشاڵا پێشی هەموو کەسێک لەمان تێک دەچیت. بەخوای زۆر گلەییمان لە کەلانەکان هەیە، ئەو کەنالانەی کە دەیانەوێ تشتی نادروست نەقل بکەن بەڕاستی تاوانبارن، بەڕاستی گوناعبارن کە ئەو میلەتە تشتێک نەکرا ئێوان ئەوان بەلاو دەکەنەوە. هەر کەسێک تشتی نەگۆترابی بلێت بەڕاستی درۆیەکی شاخدار دەکات و ڕووی ڕەش دەبی لە دنیا و لە قیامەت ئەو کەسە. لەبەر ئەوەی لە ناو خەلکیش ئەو کەنالانە ئەوانی درۆی دەکەن شتەکەوە نییە، بەڕاستی خەڵک تەمەشای تەلەفزیۆنەکەشیان ناکا. با زۆر چاک بزانن خەڵک ڕشیشی لێیان دەبتەوە. بەڵام ئەوانی ئیشی جوان دەکەن، قسەی جوان نەقل دەکەن، بەڕاستی خەڵک دەستخۆشیان لێ دەکا، سوپاسیان دەکەین. ئەوانی ئیشی باش دەکەن، ئەوانی تشتی باش نەقل دەکەن، دەستخۆشیان لێ دەکەین کە بەڕاستی شتەکەی دەکەن، و ئەوانی بەدرۆ دەکەن ئێمە ئیدانەیان دەکەین و ئێمە ڕکمان لێیان دەبتەوە. زۆر سوپاس، زۆر زۆر بەخێر بێن برام.